نوێنەرانی خاوەن پێداویستی تایبەت لە کوردستان لە بەردەم ئەنجومەنی وەزیران خۆپیشاندانێکیان کرد و یادداشتێکیان ئاراستەی حکومەتی نوێ کرد و ڕایانگەیاند زیاتر لە 150 ڕۆژە بە بیانی تەواونەبوونی لیژنە پزیشکەکان نووسەی هەزاران خاوەن پێداویستی تایبەت لە سەر زەم شارەکانی هەرێمی کوردستان بڕدراون. خۆپیشاندەران داوایان کرد لە کورتی ماوەدا مووچەی ئەو پێزمانگەیان و سەرزە مووچە فەوتاوەکانی 4 ساڵی ڕابوریان بۆ بگەڕێنرێتەوە. زیاتر لە 150 ڕۆژە بە بیانووی تەواونەبوونی لیژنە پزیشکەکان مووچەی هەزاران کەمەندام لە هەر چوار شار و شارۆچکەکانی کوردستان ڕاگیراوە. داواکارین ئەو ڕێنمایە بە زووترین کات هەڵبوەشێتەوە و ئەو 150 ڕۆژە ببێتە مژدەیەک بۆیان و مووچەکانیان بۆ بگەڕێتەوە لە کاتێکدا کە ئەمڕۆ مووچەی کەمەندامان دابەش دەکرێت. دیسان هەزاران کەمەندام مووچەکانیان ڕاگیراوە. گێڕانەوەی سەرجەم مووچە پاشەکەوت کراوەکان و مووچە فەوتاوەکانی چەند ساڵی قەیرانی دارایی کە ئاهێکی قوڵە لە ناخی کەمەنداماندا. لای خۆشیەوە ئیدریس کاکەمین بەڕەوەری کارگێڕی لە ئەنجومنی وەزیرانی هەرمی کوردستان یادداشتەکەی لە نوێنەرانی خاوەن پێداویستی تایبەت وەرگرت و بە ڕۆژنامەنووسانی ڕاگەیاند داواکاریەکان دەگەیەنە سەرۆکی حکومەتی هەرمی کوردستان. ئێمە بەڵێنیان پێدەدەین کە تەواوی یادداشتەکانیان بگەینە سەرۆکایەتی ئەنجومەن کە لە 5 خاڵ پێکهاتووە بە دڵنیایەوە ئەوەی کە پێویست بێ کاری بەسەرێت بە دڵنیایەوە بۆ سەرۆکایەتی حکومەت ئیشەڵا دەکات. ناڕازایی خاوەن پێداویستە تایبەتەکان لە کوردستان لە کاتێکدایە بەرزترین مووچەیان لە 150 هەزار دینار تێپەڕ ناکات. ئەوە سەرەڕای ئەوەی لەو ماوەی هەرێم لە قەیرانی داراییدا بۆ حکومەت مووچەی ئەوانیشی لەژێر ناوی پاشەکە و داکەم کردەوە بە چەندان مانگجارێک مووچەیان وەردەگرت. هەر ئەوەش وای کردووە بەردەوام خاوەن پێداویستە تایبەتەکات لە خۆپیشاندان و ناڕەزایەتیدا بن. هەژارەوەرکێنن هەولێر.